خۆشەویستانی کەناڵی بیکەفۆم کاتتان باش دووبارە هاتمەوە لای هونەرمەندی زۆر خۆشەویست کاک بەرەم شەمامی دووبارە ڤیدیۆ کلیپێک دەکات بۆ لیستینەوەی نوێ کاک بەرام کاتەوە باش کاتی خۆتان باشتر سپاس سەلامەتی ڤیدیۆ کلیپێکە کردن دانەوەیکی باشی هەبوو دووبارە ئەتەوێت ڤیدیۆ کلیپێکی تر بکەیتوانی هەنێک گۆرانی تر پێشکەشی لیستینەوەی نوێ بکەی بۆچی سەرەتا بە خێراتنی کەناڵەکەتانەکەم بەخێربێن سەرچاوان دیارە بە پێویستم زانی کە دووبارە پشگیری خۆم بۆ لیستینەوەی نوێ دووپات بکەمەوە و ئەوەنەوەی نوێژ بە پێویستی ئەزانم بۆ ئێستای هەرێمی کوردستان زۆرتەوە پەیامە چییە بۆ هاوڵاتیانی کوردی کوردستان دەنگ بن بە لیستینەوەی نوێ بەرنامە و پرۆگرامینەوەی نوێم بەڕاستی پێپەسەندە هیوادارم لەسەر ئەو بەڵێنانەی کە بە میلەت و بە هاوڵاتیانیان داوە وەک چۆن پێشتر بەردەوام بوون لەوە بە دوای بەردەوام بن هیوام وایە خەڵکی کوردستانیش جارێک لیستێکی نوێ حیزبێکی نوێ لیستی گەنجان تاقیکاتەوە و هیوادارین دۆخی کوردستان بەرەو ئەقارێکی باشتر بڕوات کاک بەرهەم چیت هەیە بۆ بینەرانی بەڕێزی کەناڵی بیکەیفۆ سڵاو و خۆشەویستی بۆ بینەرانی کەناڵی بیکەیفۆ و ماندوونەبوونی بە کارمەند و خۆشەویستانی کەناڵی بیکەیفۆڵێم کە بەڕاستی ناوی کەناڵەکان شایستەی ئەوەیە دەستخۆشیان لێ بکرێ هەر لە ناوەکەەوە تاگاتە خزمەتکردنتان بیکەیفۆ بەریتانیا کوردەکان بۆ هەر چوار پارچە هەر سەرکەوتوو بن بەڕاستیەوە خزمەتی ڕەوتی کوردیەکەن دەستخۆشیتان لێکم و ماندوونەبن زۆر سپاس بۆ ئەم دەرفەتت داد بە بینەرانی بەڕێزی کەناڵی بیکەیفۆ دوادارێن هەمیشە سەرکەوتوو بیت و بۆ بەردەوام بی لەسەر کارە هونەریەکانت زۆر سپاس بۆ هاتنی ئێوە و بە خێراتتان پێڵم و ماندوونەبن زۆر سپاس بۆ بینەرانی بەڕێزی کەناڵی بیکەیفۆ چاتان ماچەکەن دانیژن بەخۆشی